تەبعەن لە سنووری زەنگاباد لەوێ ڕەبایە و شتمان لەوێ هێزمان لەوێیە و بۆ بەرگریکردن لە مەنتیقەکە و ڕەبایەکمان هەیە سەر کەڵانی پێڵێن لێرە لەم ڕەبایە ئەمشەو لە چوار لاوە بە قەناسی حەراری لە ڕەبێکەیاندا ئیتر شەڕ بەردەوام بوو دوای ئەوەی کە هێزێکی ئەحتیاتمان لە هین بوو لە مقەڕی لیواوەوە هاتن بە هانای ئەمانەوە بە هانای گەڵانەوە لێرە ڕۆیشتن برینداریان هەبووان چوار هەمەرمان سەرکەوت بۆ سەر کەڵان لەو سەرۆکە یەکیشان گەڕایەوە کە گەڕایەوە بریندارەکانی هێنا بۆ تا گەڕایەوە بۆیان بۆ دانابوو پێنج کەس پێنج پێشمەرگەی تیا شەهید بوو دووی ئەفسەر بوو سیانشی پێشمەرگە بوو دوای سەعاتێ سەعات و نوێ تەقە بەردەوام بوو دوای کۆتایی پێ ئەم ناوچە ناوچێکی سەختە چڕەدار و هیچ زۆر تایە لەبەرەوە ئەمان لێرا توان دەست بۆشێنن و بە کەمترین کاتیش خۆیان ون کەن.